سڵاتانە بێ هاوڕێیان لەمە بەتا باسی کیوەردی ستایلەکەینەوەتە بۆ دیزاینکردنی وێبسایتەکەت بە جاڤاسکریپت. ئەڵێ چی ئەڵێ تاگەکە بانکە، پاشان دۆت ستایل، پاشان پرۆپێرتێکە ئەو وەسفەی کە تۆ ئەتەوێت بۆ منێمە کەڵەڕەکەیەتی باگراوندەکەیەتی یا هەر شتێک. ئێستا با دەست پێ بکەین. سەرەتا بۆ نە پەرەگرافێک دانین، بۆ نەمە ئایدیەکەینێ بنایی P1 جا کۆمەڵێ نووسینی تیەکەین. Okay guys, now go to the JS variable دروستەکەین ئەڵین واری execsan لەمە document dot write dot element by id okay P1 ئەنجا ئێستا ئەڵێ چی ئەڵێ ئیلیمنتەکە بانکە x dot پاشان style dot propertyەکە بۆ منە color یەکسانە بەچی ڕێت. ئەگە بچین سێریکەین ڕاستە خۆ نووسینەکەی کرد بە سوور. ئەیتر تۆ توانی دیزاینی بێتێ بۆ منە style dot background بۆ منە یەکسانە بە black. ڕاستە خۆن باگراوندەکەشی کرد بە black. ئەمە پێڵێن style property زیاتر لە jQuery زۆر باشترێک و جوانترێکە بەکاری بێنی وەک لە JavaScriptە. چکە ئیشی jQuery چیە؟ کورتکردنەوەی کۆدەکانی JavaScriptە. سێت ئەتریبوتیشنە دوایێنە سەر adding and deletion element کەواتە deleting element کات ئێستا ئەمە باسی ئەمانەکەین. نە جاربوانی داهاتوو